لە فەزل و کەرەمی خواش بە زیاد بێ. ئەو خوایە عەزیمە ئەوەندە ڕەحمان و ڕەحیمە. پێغەمبەرمان ئەفەرمێ علیە الصلوة والسلام ان اللە یبسط یده باللیل لیتوب مسیء النهار، دەفەرمێ خوای گەورە دەستی مەرحەمەت و مەغفیرەت و لێخۆشبوون درێژ دەکا بە شەو بۆنێ ئەوانەی بە ڕۆژ گوناحیان کردووە خوا بە شەو لە گوناحیان خۆش بێ و پاشانی دەستی مەرحەمەت و مەغفیرەت و ڕەحمان و ڕەحیمی خۆی درێژ دەکا بە ڕۆژ بۆ ئەوانەی کە بە شەو گوناحیان کردووە تاکو بە ڕۆژ لێیان خۆش بیتن. یانی شەو و ڕۆژ خودای گەورە بانگی بەندەکانی دەکا لە بۆ لێخۆشبوون لە بۆ عەفو و مەغفیرەتی خۆی. سبحان اللە توخوا خوایەکی ئەوهاتان لە کێ بەدەست دەکەوی هۆ خەڵکینە خوایەکی ئەوها ڕەحمان و ڕەحیمتان لە کێ بەدەست دەکەوی. کورە وەرن هە سوزدەی بۆ ببەن، کورە وەرن هە لێی بپاڕێنەوە، کورە وەرن هەر نوز و ناڵەی بکەن بەرامبەری، بڵێن خودایە تۆ بەس بە بەندەی خۆتمان قبوڵ بکە، تۆ بەس بە بەندەی خۆتمان قبوڵ بکە، بەسمانە یا رب العالمین. تۆ چەندە بەڕەحمی، چەندە ڕەحمانی، چەندە ڕەحیمی، چەندە غەفوری، چەندە کەریمی، چەندە لەتیفی یا اللە. بە خودا هیچ خوایەکی غەیری ئەو اللەیەی کە تاک و تەنهای نییە ئەوەندە بە ڕەحم و بەزەیی و میهرەبان بێ بەرامبەر بەندەکانی خۆی. ئەو خوایە بێ نیازە، ئەو خوایە بێ منەتە. ئەخە منەتی چ بە منە؟ ئەو هەموو کەون و کائیناتەی لە دەستە، چ بە منی؟ چ منەتێکی بە سوجدەی منە؟ چ منەتی بە تۆبەی منە؟ بەڵام هەر لە عەفو و مەغفیرەت و ڕەحمنی ڕەحمان و ڕەحیمی خۆیتی کە کەیف خۆش دەبی کاتێک من تۆبە دەکەم، کە هانم دەدا سریع بم پەلە بکەم لە بۆ لێخۆشبوونی خوا و تاکو بەو ناز و نیعمەتەی کە دایناوە بەهەشتێ بەرینە ئێمەما ئێمە ئێمەی پێ شاد بکاتن.